لەگەڵەوەدا کە حکوومەتی هەرێمی کوردستان موچەی مامۆستایانی کرد بنیوە لە ئێستادا دام و دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان لە دەڤەری گەرمیان فەرمانبەرەکانیان بنیوە دەوام دەکەن یاخود لە هەفتەیەکدا لە نیوەی هەفتەکەدا دەوام دەکەن. پێشتر ئێمە 6 ڕۆژ داوام بوو، ئێستا کوردمانەتە 5 ڕۆژ یان 4 ڕۆژ داوامەکەن بە فەرمی لێرە. لە 3 ڕۆژی ڕابردووە بە تەواوەتی بایکۆتیان کردووە و من وەک بەرپرسی یەکەمی ئەم سەرۆکایەتی ناتوانم بە فەرمان بڵێم داوام بکەم، چونکە حاڵەتی نەخوازراوی وای تێدایە کە بەرتیە لێتە قسە نەک ئینسان. کارمەندم 350,000 دینار کری خانۆکێتی، 400,000 موچەکێتی. 350 کری خانۆکەی بێ و 400,000 دیناریش موچەکەی بێ و 5 مانگی ژۆری نەگرت بێ، حەتمەن خاوەن خانوو دەری دەکا. هاوکاتە ئەمڕۆ لە مەزی نێودەوڵەتی پەرۆزخان شۆفێران خۆپیشاندانیان کرد بە هۆکاریەوەی بە بڕە پارەیەک لەم قەیرانەدا پشکنین بۆ ئۆتۆمبیلەکانیان دەکرێ و لە کاتێکدا پێویست ناکا. هاوکات فەرمانبەرانی پەروەردە لەگەڵ فەرمانبەرانی دادگاکان بایکۆتی دەوامیان کرد، مامۆستایانیش هۆشداری دەدەن. مامۆستایش بۆ لە ئێستا بۆ ئێمە وەکو مامۆستایانی پیشەیی پێمان وایە دەبێت حکوومەتی هەرێم بە تایبەتی حزبە سیاسیەکان هەرێمی کوردستان بەڵانسی سیاسی هەرێمی کوردستان ڕابگرن و بارودۆخەکە بگەڕن بۆ ئەو بارودۆخی کە پێکەوە هەڵبکەن و پێکەوە دابنیشن و تاکید هەر هەموویان هەڵیان هەیە لە هەرێمی کوردستانە دەبێت لەمە هەڵە و کەم و کوڕیانە سوود ببینین بۆ باشکردنی بارودۆخی هەرێمی کوردستان و لە سەرووشیانەوە بارودۆخی ئابووری، چونکە خەڵکی ئێمە لەبەرەوەی ڕێژەیەکی زۆری فەرمانبەرەوە کاریگەری خراپی لەسەر ندانی موچە کاریگەری خراپی لەسەر بازار کرد و جمجوڵەکانی پەک خست.